ڕژی دوانزەی تەموزی ساڵی رابررد و پرۆتۆکۆلێک لە نێوان هەرێمی کوردستان و ئەمریکا واژۆکرا با پێی پرۆتۆکۆلەکە حکوەتتی ئەمریکا هاوکاری هێزەکانی پێشمەرگە دەکات و موچەیان پێدەدات لە ئێستادا کاتی ئەو پرۆتکۆلەك کە نو مانگبوو بەرەو کۆتایی دەڕوات بەرپرسی هەرێم و وەزارتی پێشمەرگە داوا دەکەن اییدارەی نوێ ئەمریکا بە سەرۆکایی ترڕام بەردەوا بن لە هاوکاریەکان و داوای درێژکردنەوەی ماوەکە دەکەن تاکی دڕۆ دەکەین نوێ بکرێتەوە و تەنانە چاوەڕانەکەین کە زیاتریش هاوکاریمە بکرێت لە دوای هاتوننی سەرۆکت ترامپ بۆ هاوکارەکان بەرداوا، مەشق بەرداوامە بی کمییتای تریش بۆ ڕێکخستنەوەی وەزارەتی پێشمەرگگە لەلایەن هاوپەی مامانانەوە ئەو نیش بداومم لە کاروی شست لە وە پێش ئەندامکی لیژنەی پێشمەرگە لە پەرلەمانی کوردستان دەڵێت دەبوایە لە سەرتاوە ئەو پرۆتۆکۆلە لە پەرلمانی کوردستانەوە یاساایی بۆ دەربکرایە. بەڵام بەهۆی لە کارخستنی پەرلەمانەوە نەیتویواو بکەن. وتیشی ئەگەر ئەمریکا ئەم هاوکاریە بە هەر شێوەیەک ڕابگرێت کێشەی ئابوووری بۆ هێزەکانی پێشمەرگە دروست دەبێت ئەو هەڵوو تەقلەلایە درێت تا چەند ئەمریکایگەن ڕازە بن تەمەناکەین. رااضی بنە لە بەر خاخاطرری هێزی پێشمەگەی کوردستان کە مستەفید لە ڕووی مادی و لە ڕبردووە تا ئەو قراررە جین ئیمزانە کرابوو مەغدور بوون تەمە نااکم لەبەر خاخاطرری هێزی پێشمەرگە قرارە بەردەوام بێ واگە تازر ژ نەکرێت، وە ڕەنگە تاڕدێک کارەساتێکی مالی گەورە لە وڵات بخلخێنە مەش بەزەری پێشمەگاشکێتەوە بڕی ئەو هاوکاریی بڕیاری لێدرابوو 450 ملیۆن دۆلار بوو کە وەک هاوکاری و موچە بۆ هێزەکانی پێشمەرگە بۆ ماوەی نۆمانک تەرخان کرابوو. نردنی پارەکەش بە پێی ئەو لیستە بوو کە وەزارەتی پێشمەرگە ماگانە ڕەوانەی وەزارەتی بەرگری دەکرد